ئەمڕۆ سیانزەی چوار کە ڕۆژێک پێش یادی تاوانی ئەنفالەکات کە بەسەر میلەتەکەمان لە ساڵی 1970ەوە کە ڕۆژی پێنجشەمەکە سبەی جومعە ڕۆژی هەینی یادەکەی. بەڵام ئێمە ڕۆژی پێشتر ئەم سیمینارەمان بۆ بەڕێز مامۆستا شێروان ڕێخستووە کە پێشتر سەردانێکی وڵاتی یابانی کردووە و لە ڕووی پەروەردەیی و سەردانی هیرۆشیمای کردووە کە چۆن ئەوان مادی و مەعنەوی توانیوانە تەعویزی خەڵکی ئەو ناوچەیە بکەنەوە ئەو وڵاتە و چۆن ئێمە سوود وەربگرین لە ئەزموی بەڕێزیان هەر لە ژێر ئەو ناونیشانەیە و بەشێک لە یادەکەمان بەو سمینارەیە کە ئێمە سمینارەکان تەنها ئەوە نەبێت لەسەر شتەکانی خۆمان بوەستین، ئەوانەی کە وەکو ئێمە تاوانیان بەرامبەر بکراوە چیان کردووە، ڕێگە چارەکان چی بووە، چۆن توانیوانە ئەو ناخۆشیانەی هەیان بووە نیکەن بە فرمێز بکەن بە قووەت و هێز، ئێمەش چۆن بتوانین بۆیە ئەم سمینارەش لە ڕووی پەروەردەیی، لە ڕووی ژینگەی، لە ڕووی تەعویزی مادی و مەعنەوی لەوانە پێکاتووە. ئەمە بەشی یەکەمی سمینارەکە. دوای ئەوەش خەڵاتێک دابین کراوە بۆ ئەو خوێندکارانەی کوڕوکچی ئەنفالکراوەکان لێرە خوێندکارن و مامۆستان خەڵاتەکرێن. ئەمانە یادەکەمان بەم شێوە کردوەوە ئەمساڵ. دیارە ئێمە وەکو شاندێکی حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی پەروەردە سەردانی وڵاتی یابانمان کرد بۆ مانگی 8 ساڵی 2016 و لە ئەجندای سەردانەکەمان سەردانێکی دوو ڕۆژی تیا بوو بۆ شاری هیرۆشیما و بەتایبەت سەردانیکردنی مۆنیمێنتەکە. ئەوەی کە من تێبینیم کرد بەڕاستی لەوێ ئەو مۆنیمێنتە بە دامەزراوە کراوە، واتە دامەزراوەیەکی فەرمیە و فەرمانبەری هەیە و خەڵکی شارەزا و پسپۆڕ و تایبەتمەندی هەیە و هەل لە ڕووی بیناوە، هەل لە ڕووی مۆزەخانە و هەل لە ڕووی ئەوەی کە بەپەستراوەتەوە بە جایکا کە ئاژانسی نێودەوڵەتی هاریکاری یابانیە لە وەزارەتی دەرەوەی یابان کە ئەرکی ئەوەتانە شاندی دەوڵەتەکانی تر ئەهێنێ بەمەبەستی ناساندنی ئەو کارەساتەی کە لە شاری هیرۆشیما ڕوویداوە. دیارە بەداخۆ لای خۆمان یا ئەم یادا کارەساتبارە تەنها ساڵی یەک ڕۆژەکرێتەوە بە شێوازێکی زۆر تەقلیدی و بە شێوازێک هەندێک جار ون ئەبێ لە نێوان ڕێکخراوەکان و حکوومەتیشە.